بەرەو پۆلی 12 دەڕۆن یعنی قۆناغی یازدەتان بڕی وا تەواو بوو ئیشاءاللە لە پۆلی 12 کە ئێستاوە تازە سەرەتای هەنگاونانتانە پێ دەنێنە ناو پۆلی 12 لە پۆلی 12 وەکو باسمان کرد و خاڵانێک کە تازە ڕۆیشتین لەسەری و ئاماژەمان پێ کرد پێویستە یعنی بە وردی و بە پلانێکی وردەوە لەگەڵی بڕۆی و هیچ سترێسێک لەسەر خۆت دروست نەکەی ئێستاش پێم خۆشە یانی ئەگەر پرسیارێک شتێکتان هەیە لەسەری بەڵێ. مامۆستا گەر بەشدار خولی هاوینی کلێڤەری بکەم پێویستەکات دوای مامۆستای تایبەت بگرم؟ دەست خۆشبی تەبان پرسیارەکەی زۆر زۆر جوانە لەبەر ئەوەی یەکێکە لەو کێشانەی کە زۆر لە قوتابیان دووچار دەبن و یان زۆر جار پرسیاری زۆربەی قوتابیانە یان کێشەی بەشێک لە تەڵەبەکانە زۆر جار وێ بەشداری خول دەکات و لە هەمان کات دیسان دەچێتەوە مامۆستا تایبەتیش دەگرێتەوە ئەمە لە ئامادەی کلێڤەر ئەو گرێنتێ بە تەڵەبە دەدەین لەبەر ئەوەی هەر قوتابیەک نیازی وێ بەشداری ئەو خولەی هاوین بکاتن بە دڵنیاییەوە لە دەرەوەی قوتابخانە پێویستی بە مامۆستای تایبەت نابێت لەبەر چەند خاڵێک یەک خاڵی یەکەم و گرنگ لە ژێر چاودێری مامۆستایانی دڵسۆز و ئەزموون و خاوەن پلانی ورددا دەبێت ئەو بۆشایی لۆ پڕ دەکاتەوە کەوا پەنا لە بۆ مامۆستای تایبەت بات خاڵێکی تر، بە دڵنیایەکی زۆرەوە وا لە خوێندکار دەکەین بگەڕێتەوە قوتابخانە یانی بەشداری چالاکیەکان بکات و هەروەها ڕووبەڕووی هەموو تەحەدیاتێک بێتەوە کە لە پۆلی 12 دووچاری دەبێت و خاڵێکی تر فشاری مەنهەجی پۆلی دوازدەی لەسەر کەم دەبێتەوە وای لێ دەکاتن ئەمەش بە دەروونێکی ئاسوودەتر بگەڕێتەوە ناو ساڵی نوێی خوێندن و بە دەگمەن نەبێت پێویست بە مامۆستای تایبەت نابێت. و خاڵێکی تر ئەوەیە کەوا هەموو ئەو ڕێنماییانە یان هەموو ئەوانانە کە لەلای مامۆستایەکی تایبەت دەیخوێنی ئەتو لە خولی هاوینە بە شێوەیەکی مەنهەجی زۆر تۆکمە فێر دەکرێی و پێویست ناکاتن چی پەنا لە بۆ مامۆستای تایبەت بێ لە کۆتاییدا کاتێک قوتابی لە لای ئێمە لە ئامادەی کلێڤەر بەشداری خولی هاوینە دەکات دەبینێت کە وەڵامی پرسیارەکانی وەردەگرێتەوە هەروەها متمانەی بە خۆی زیاتر دەبێت و لاوازیەکانی بەهێزتر دەبێت بناغەیەکی تۆکمەی بەهێزی بۆ دادەڕێژرێت هەروەها هەنگاونانی بەرەو بەدەستهێنانی بەرزترین نمرە زۆر لە بۆ ئاسان دەکرێتن ئەمەش وای لێ دەکاتن هەموو ئەو شتانە بەس بێتن کەوا پێویستی بە مامۆستای تایبەت نەبێت.